بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برانی عزیزم، خوشکان، خۆشحاڵم لە حەڵقەی 11ەمی مەتنی مسکة المراد یەکتر دەبینینەوە کە الحمدلله گەیشتینە سەر فعلی ماضی. گوتمان فعلی ماضی بینا دەکرێ، الماضی بینا دەکرێ لەسەر سێ شتان بینا دەکرێ، یان بە کەرپوچ، یان بە بلۆک، یان بە باشە بە بەو چیمەنتۆی بەو نازام چی پێ دەرێنەوەی بادلۆ. باشە، بینا دەکرێت لەسەر ئەو سێ شتەی. یەکەمیان فەتحەکەیە. باشە، فەتحەکە گوتمان چ چی هەیە؟ ظاهرەی هەیە لەگەر مقدرەی هەیە. مقدرەش گوتمان ئەگە کۆتایەکەی چ بوو؟ ئەلیفی مەقسوورە و ئەلیفی مەمدودە. باشە، ظاهرەش گوتمان چ بوو؟ ئەگەر اتصال بکا بە چ؟ اتصال بکا بە عفرم لم يتصل به شيء، هیچ اتصال پێ نەکرد، هیچ پێ نەکرد، هیچ شتێک پێ نەبی ضمائر، یان ال یان تاء ساکنە بی یان الف اثنين بی ونیا بالضبط. ئەدی دووەم یان دووەم حاڵەت ئەگەر مبنی بی لەسەر چ؟ ضمە. ضمەکە کەنجی مبنی دەبی لەسەر ضمە، کۆتایی ضمە دەبی، یەک حاڵەتی هەیە. ئەگە إذا اتصل به واو الجماعة، واوی جەماعە و ئەلیفەی لەگەرە. باشە، ئاها، وەکو برێم چ؟ کاتێکە بۆ نونەتەم شاکە دەڵێم بالضبط سەمیعە، سەمیعە گوێ لێ بوو نییە؟ کاواوی جەماعەی پێوە بنێ بزانە چی لێ دێ. تەمشا سەمی ئەو سەمی عو، ئاخر پیتی ئەسلی لە فعلەکەی کامەیە؟ عینەکەیە. چ حەڕەکەکە؟ لۆیە فعل ماضیە مبني لەسەر ضمەی. لۆ؟ لاتصال بواو الجماعة، بواو جماعة پێ نووسە. مامۆستا پرسیارێک، ئەو واوە سکوونی لەسەر ئێوێتەوە سەمیعو، خۆ نارم سەمیعوە، سەمیعوی وەنیە؟ سەمیعو واوەکە سکوونە، ینی واوی من. ئەی مامۆستا نییە سکوون لەسەر نەگوت سکوون نابی لە دوێ قسەکەی جوان. هذا يستحق احتفالا. ها لە دوو کەلیمەی جودا، لە ناو یەک کەلیمەش نابی دوو سکوون لە دوێک بێ. ئەوە حرفی زیادە برام، بۆ ناخندێتەوە خۆ. باشە، ئەوە ناخندێتەوە. ئەو ئەلفێ پێ ئەلفی فارقە فقط، یعنی بە واوی جەماعە دەنووسێ، یعنی ئەوە نییە ناخۆ خۆ نارم. قەت بیستیتان برێم سەمیعوا سەمیعو؟ نا وەڵا گوت فلاین دەنازی، گوت نا وەڵا. ئەی مەلا ڕەمەزان. باشە کاکە، بابین بزانین ئەوەمان زانی. ئێستا بابین مەبنیمان لەسەر چی کەشەیە؟ سکون. مبنی دەبی لەسەر سکون. چ حاڵەتێک؟ ئەگەر چی پێوە بی؟ ضمائری رفعی متصل پێوە بی. ئەگەر ضمائری چ؟ ئەگەر إذا اتصل، إذا اتصل لە خۆتان بنووسن بچی؟ بضمير، يعني بضمائر، بضمير الرفع المتصل. أو تاء كم نكدي متصل، تمام؟ بضمير الرفع المتصل، ضمير رفع متصل. چی کورە زۆر خۆشە جەماعەتی جووتکە بەخێوکردنی دوزان جەماوانەی ژمای خین دەزان جەماعەتی جووتکە بەخێوکردن چییە؟ تو تا تی توما توم تون. تەواو، یعنی ئەوانە بە فعلی وە بنووسێ تو تا تی توما توم تونە، لەگەر ئەو نایشمان هەیە نائی متەکەلیم. تو تا تی توما توم تونە نا، ئەوانە بە فعلی ماضیەوە بنووسێ فعلەکەی دەکاتە مەبنی لەسەر سکون. ئەو سەمیعی تازە ئەو سەمیعە کا بێ زەحمەت سەمیعە مەبنی بوو لەسەر فەتحە نییە کا توی پێوە بنووسە. سمعت عینەکە چی لات سمعت بۆ سکون بەهۆی ئەو تا ئەوە دەبتە سکون لاتصال بتاء چی تاء الفاعل ئەو تاء فاعل ئەو تاء رفعه تاء فاعلی پێدەوێ پێدەرێ ضمیری رفعی متصلی پێدەرێ ئەوانە لەبەروی دەبنە جێ فاعل ئەوانە هەموو دەبنە چ؟ هەمووی کاکە تو تا تی تما تم تون لەگە ئەو نایش کە پێش خۆی سکونە هەموویان دەبنە فاعل لە جوملەیدا. یعنی ئێستا سمعت چێژ سمعت کاکە سمعت یعنی چ چ ئەمن جێم لێ بوو سمعت چێ جێ لێ بووە ئەمن ئەمن دەبمە چ فاعل سمعت جێت لێ بوو ئەتووی کوڕ چێ جێ لێ بوو ئەتوو دەبێت چ فاعل سمعتی جێت لێ بوو کێ ئەچووی کچ کچەکە دەبتە چ فاعل سمعتما جێتان لێ بوو دوانەتان سمعتم ئێوە پیاو سمعتن ئێوەی ئافرەت سمعنا ئێمە جێمان لێ بوو ئەوانە هەمووی دەبنە چ فاعل فاعلیش چییە ڕەفع لۆ پێی دەڵێن چ ضمیری ڕەفع لۆ پێی دەڵێن جێناوی ڕەفع خە لە بروی دەبتە فاعلێ فاعلیش ڕەفع باشە لۆیان پێی دەڵێن ضمیر ڕەفع یان چ تائی فاعل ئەوانە پێیان دەڵێن چ تائی فاعل لەبەرو چنە هەموو تئن تو تاتی تما تم تون وەروەها دەبنە فاعلیش لۆ تائی فاعلی گوت ضمیری ڕەفعی گوت ئەو جەماعە باشە بە فعلی ماضی و بنووسێن دەیکاتە سکون وەسەلام. تەواو قورسە؟ ئەو سێ فعل ماضی مبنیە لەسەوە دەکەواتە ئێستا هەر فعل ماضیەکت لە بۆ بێ ئیعرابت پێ دەکرێ یان نا؟ ئیعراب پێ دەکرێ. ئیعراب جارێ هەتا وەک فعل ماضی مضارعش تەواو نەکەم حەز ناکەم بێم خطوات ئیعرابەکەی کە لە ئاجڕومی باسمان کردیە. حەز نامەوێ بچم برێ بە تەڵەبەی برێم ئەوانەی کە نەیان خوێندیە برێم بڕۆنەوە ئاجڕومی تەمشاکەن نا لێرەش دووبارەی دەکەمەوە ئەوشی کە خوێندیتی با لە بۆیت ببتە ئیعادە ان شاء الله. کو تەڵەبەی فێرە ئیعراب بکەین باشە زۆر چاکە ئێستا ئەمنەوە تەواوم کرد فعل ماضیم تەواو کرد فعل ماضیم کە چۆن و چۆن دێمە سەر لە دواوی چییە مضارع والمضارع يصاغ من الماضي بزيادة حروف المضارع أنيت والمضارع يصاغ من الماضي مضارع يصاغ يصاغ يعني چ؟ لە سیاغەوە بالضبط يعني سیاغە ئەگەر بڕۆن تەمشای وەصلی زێڕینگر کەن نووسرا چ؟ زێڕینگر چی پێ دەگوترێ؟ سائغ زێڕنگلۆ سائغە لەبەروی زێڕەکەی لەبەردەستە چی لێ دەکا دەیتوێنتەوە ئەوها ئەوها لێ دەکا و زێڕەشی لە بەر لێ دەردەچوین ونیە بە هەمان شێوە تو فعلەکە چ لەبەردەستە فعلە ماضیەکە لەبەردەستە مەوادەکە لەبەردەستە چی لێ دەکەی؟ شتی لۆ زیاد دەکەی شتی لۆ ئەو دەکەی مضارعی لێ دروست دەکەی لۆ مضارع سیاغە دەکرێ دروست دەکرێت لە چ دروست دەکرێت لە ماضی المضارع يصاغ من الماضي يعني دەکاتە ماضی ئەصلا یان مضارع ماضی ئەصلا ماضی لێ جا مضارع بزیادة حروف المضارع پیتەکانی مضارعی لە بۆ زیاد دەکەی ئەگە گۆتیان کاکە ئەنەیتو یان حرفی مضارع فەرقیان هەیە؟ نا فەرقیان نییە چ بری حرف مضارع چ بری ئەنەیتو ئەنەیتو چیە مامۆستا ئەنەیتو وشەی ئەنەیتو خۆی یانی چە چێ زای یانی چ ئەنەیتو کورە کاکە ئەنەیتو ئەنەیتو ئەن ئەنەم کرد ئەوە حەدیث نییە کاکە ئەوە نەعنە و عەنعەنە نییە والله ئەنەیت خۆی لە ئەنەیتۆیە بەس شەدەکان نابردێ ئەنەیت و ینی گریام نوزامەوە پاڕامەوە لا حول ولا قوة إلا بالله. باشە تەڵەبەی مساغیبی چینەی دێ مساغباتش دەکا باشە بابین بزانین ئەنەیتو ئەو. ئەوانەی تووە پیت پیت هەمزە نون یا تا لە پێشی فعلەکەی زیادی دەکەی دەبتە مضارع یەکسەر. یعنی ئێستا مەسەلەن دەڵێی دا ڕاستە دا ڕاستە دەرسی کرد دەرسی کرد ئەدی بم ئەمن دەرس دەکەم دەبیت چییە بۆ زیادکەی ئەها ئەد باشە طبعا خطواتەکانی چیە خطواتەکان چۆنیتی دروستکردنی مضارع لە ماضی یەکەمیشت چی بۆ زیادەکەی؟ ئەنەی تو. دووەمیش زۆربەی فعلەکان دووەم پیت دەکەی چ؟ باشە ئەوە قاعدەی دووەم یەکەم ئەنەی تو زیاد دەکەی دووەمیان دووەم پی دەکەی سکون لە زۆربەی نەک لە هەمووی باشە سێمیان کۆتا پی دەکەی چ؟ دەکەی ضم. ئەدی مامۆستا ئەو پیتە ئەو پیتەت باس کرد ئەوە ئەوەت باس کرد ئەوە مایە ئەوە قاعدەی دەتوان برێم نییە ئەگەریش حەز لێ بزانین قاعدەکانی بڕۆ باسی تەماشای سەرف کە وەڵای لە سەرفیش باسی ناکەین لە لامیە باس دەکرێت و درێژە لێ پێویست ناکە تەڵەبەکی مەکتەبێ کورە والله مامۆستایەکیش ئاسایی پێویستی پێ نییە فعلەکە کو هاتی ئەوها لە معجم لە قاموس کو هاتی ئەوها یەعنی ئەو پیتەی ئێرە لە مەکتەبێ دەرێ لە مەکتەبێ دەرێ قاعیدەی نییە. یەکەم پیت دەزانم کاکە سکون دەبی کە لە دوای هەمزەکەی ئەوەش ضەمە دەبی بەس ئەو پیتەی ناوەڕاستێ دەڵێن چێ بە گێرەی فعلەکەی دەڕەسە دەبتە چ ئەدڕسو ئەو پیتیان قاعدەی نیە ئەدڕسو ئەدڕسو یعنی دەڕەسە یعنی چ دەرسی کرد خیندی ئەدی ئەدڕسو دەخوێنم مضارع ڕانەبردووە باشە ئەدی ئەگەر نونەکەی لە بۆ زیاد کەم فەرقی هەیە هەر مضارع یان نا هەر مضارع بۆ چ نەدڕسو بۆ چ یعنی چ ئێمە دەخوێنین ئەوە لادەم یا ئەکەی دادن یەدڕسو یەدڕسو یعنی چ ئەو کوڕە هو دەخوێنێ تەواوە یەدرسو تەواو ئەدی تەدرسو بە دوو شت بەکاردێ ئەتوی کوڕ لەگەر ئەوی مێ تدرسو مثلا دەم هل تدرس جيدا هل تدرس الليلة ئەو شەو دەخوێنی؟ تو بە جدی دەخوێنی؟ دەخوێنی ئەتوو ئەوە لەگەر چێمە لەگەر توی کوڕ. ئەدی ئەگەر لەگە فاتیمەم بی فاتیمە لێرە نییە. هل فاتیمە تو تدرس؟ هۆتی مامۆستا بەس یاقی لە بۆت بەدیار دەکەی فاتیمە لێرە تدرس وهروە ئەنتە تدرس دیارە ینی لە بۆ کوڕ کە قسەی لەگەڵ دەکەم تدرس بەکاردێ و لە بۆ کچەکیش هەلێرە نەبی هەر تدرس بەکاردێ. یانی چێ و چێ وە چێکن یعنی ئەنتە تۆی کوڕ لەگەر چییە هیە یەک شتیان هەیە هەردووچیان چ بەکاردێ تا بەس بەچی لە چک جیای دەکەینەوە مەبەستم ئەتوی کوڕیان مەبەستمەوی کچە لە جملەیدا لە جملەکەیدا بە دیار دەکەیەوە لەگەر چێتی ئەی مامۆستا باشە ڕاوەستێ ئەمنت خیند ئەمن ئێمە تۆی کوڕ ئەوی کوڕ ئەوی کچ یەک شتمە نا ئەوە مەمە نا نا ئێوە وانە لێگەڕێن ئەوی تۆی کچ من ئێمە خینمان وەنیە تۆی کوڕ ئەوی کوڕ ئەوی کچ تۆی کچ تۆی کچ چۆنە؟ بالضبط تدرو باشە ئەوە لێ تدرسینە باشە تدرسینە ئەوە های لێ دێ بەرێ ئەو لە چێندە باز دەکەین مامۆستا ئەحمەد ضمائر طبعا ضمائر تسجیل کرا تەواو بووە ئەگەر دووبارەی نەکەینەوە ضمائر هەموو تەسجیل کرا بەڵام مسکەت المرات هەموو تەسجیل نەکرا باشە ئێستا حتا حاليا طبعا هەموو تەسجیل نەکرا. لەوانەیە کە تو ئێستا جێ دەدەی لەوانە خوازان کە جێ جێ دەدەی تەواو بووبی ئەوە لەلایەک لەلایەک لەلایەکی دیکەش یعنی ئەوە بەوەی ئەوە بووم کە دەرم ئەوەی تەمشادەکەی ئەوم بەبیر هاتەوە یعنی ئەوڕۆ سبحان الله چەند جنێ بوو نامەشم لە بۆ هات لەو نزیکانە بوو نامەکم لە بۆ هات گۆتی مامۆستا وتی ئەمە ڕسمەکی ناردی برادەرەکەم وتی ئەمە بە ئائیۆ تەمشا دەکەین. ئەرە بەخۆی ڕسمی لە بۆ ناردم بە ئایی داچی بابی خوشی برای بەخۆی هەمووی دانیشتینە لە دیار مسکەت المراد وا خێریان بنووسی. ئارە والله هەمووی طبعا بۆ هیچ نەبی یعنی هیچ نەبی هیچ نەبی الحمدلله 300 کەس بەرەو سەرێ بەشدار بووەکان 300 بەرەو سەرێ نە ئەوجا هەیە بە عایلی تەمشا دەکا هەیە خوشک و برانە هەیە مامۆستایە هەیە لە من مستەوا بە مستەواترە بەڵام تەمشا دەکا ئەم ڕاجعەیە لە بۆی و تەریقەکی نوێ دەبینی وەنیە هەیە لە من بە تەمەنترە مامۆستا هەیە تەمشا دەکا من مامۆستای خۆمی دەزانم عمری زۆر زۆر لە من گەورەترە بەس تەوازعی هەیە ئینسان تەمشا دەکا ئەم زۆر مەمنونیمە باشە ئیلا ئاخری تەڵەبەکانی خۆشمان و تر خەڵکی دیکەش هەیە خوا خێریان منی خوشک و برا ئاه لۆیە ئاها دەکەوات ئێستا زانیمان ئەمن فعل مضارع کو دروست دەکەم فعل مضارع دروست دەکەم بەد زیادکردنی ئەنەیت و لەگە ئەو خاڵانەی کە باسمان کرد ئەوە بە کورتی بەس یەک خاڵ هەیە حەزم هەیە باس کەم لەبەروی لە ضەمائری لە جێیەکی زۆر ئەوە بوو دووبارە بۆوە یانی ئەکرەمەم هینایەوە زۆر دووبارە بۆ مەجبور بم ئەوەتان پێ برێم دەرێک ملاحەزە ئەگەر بێت و بالضبط فعلی ئەوە کە ماضیەکە چوار پیتی بوو ڕوباعی بوو ڕوباعی یعنی چ چار پیت بوو کە دەیکەمە مضارع فعلەکەی دەکەمە مضارع پیتی ئەنەیتوەکە ضمە دەبی چ چ فعلەکە ئەگە مضارع بوو عفوا ڕوباعی بوو چوار پیتی بوو کە کردمە مضارع ئەنیتوکەم ضمە دەبی کو مامۆستا بۆ نمونە کاچ من ئەکرەمە ئەکرەمە یعنی چ؟ فعل ماضیە یعنی ڕێزی ئەوە چێ مامۆستا جوونی ئەکرەمە ئەو کاکە هەمزەی خۆیتی ئەکرەمە ئەگە ئەو باو دەباوە ضمە باوە نییە وێنە لو خۆنە استجابێ نییە ئەگە ئەو مضارع با دەباوە ضمە با کە دەیکەمە مضارع تمشا دەبتە چ؟ دەبتە یەکریم و چەند پیتە؟ یەک دوو سێ چار. مثلا شارەکە. شارەکە. دەبتە چ چەند پیتە؟ یەک دوو سێ چار. یەشارەک یان یشاریکو؟ یشاریکو. لۆ بۆ یشاریکو؟ بەس لە ڕوباعی وایە ها ئاگەدار بە نە لە ثلاثی نە لە سێپیتی نە لە خوماسی نە لە سوداسی هیچی وانی هەمووی هەر وەکی خۆی ئەنەی تۆکە فەتحەیە مەسەن فەتحە دەبتە چ فا تاحە سێ پیتە دەبتە چ یا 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 يفتح تفتح نفتح أفتح مثلا انكسر انكسر چەند پیتە پێنج ئی ن ک س ر انكسر بیکە مضارع ينكسر یان ينكسر ينكسر دەبتە فتحة ينكسر أنكسر تنكسر ننكسر استنتج ئی س ت ن ت ج چەند پیتە استنتج شەش بیکە مضارع يستنتج نستنتج تستنتج ونیا استنتج هەمووی بضە بەس ڕباعی نەبی لەو هۆزە هەر ڕباعی قۆزە لەو جەماعەتی بەس ڕباعی نەبی بەسەوە پرسیارێکی کرد گوتی دیوە ئەکرەمە یوکریمەوە هەمزەکە چی لێ هات گوتمان ئەوە یا ئەکە حرفی ئەنیتووە ئەوش کیرمەکە ئەوە مەبەست ئەوەش کەرەمەکە باشە ئەوەش کاف و ڕا و میمەکە پیاو ناویان دەگزارەوەی بکە ئێ ئەوەش کەرەمەکەیە ئەوش دیارە ئەدیکا هەمزەکە کانی چی لات نەتزانی تخوا نازانی ئەدی بە چ تەڵەبەی مەعهەدی ئەزهەری؟ تەمسا کاکە ملاحەزەکە ئەوەیە ئەگەر فعلەکە بنووسن تخوا وڵی تاقەت نووسن ئەگەر فعلێکمان هەبوو بنووسن لە چار پیت و بەرەو سەری بوو چەند چار پیت و بەرەو سەری یانی چوار پیتی پێنج پیتی شەش پیتی ئەگەر فعلەکە دەبوو چوار پێنج یان پێنج پیت یان شەش پیت بوو ئێ مامۆستا بە هەمزە دەستی پێکرد ئێ کە کردمانە مضارع هەمزەکە ڕەش دەبێت زایع دەبی وەسەلام. چۆنیەتی کردنی فعلی ماضی لە بۆ مضارع هەمومان خین تا هەموو خطواتەکانمان خین ئەو لە پۆلی چەند دەخوێندرێ بەڵا بە تەفسیری لە پۆلی نۆ لە پۆلی نۆ دەخوێندرێ دەڵێ چی با خطواتەکان دووبارەکەینەوە کە کو ماضی دەکەینە مضارع یان خطوە یەکەم چ بوو؟ زیادکردنی ئەنەیت و یەکەم خطوەیە دووەمینیان زۆربەی فعلەکان دووەم پیتیان سکونە ئافرین سێمیان سێم خاڵ پیتی سێم هیچ قاعدەی نیە گوتمان سێمین خاڵ پیتی کۆتایی دەبتە ضەمە تەوا ئافرین چوارەمین خاڵ ئەگەر ڕوباعی بوو پیتی ئەنەیتۆکە دەبتە ضەمە پێنجەمین خاڵمان ئەگەر فعلەکە ڕوباعی یان خوماسی یان سوداسی بوو بە هەمزە دەستی پێکرد کردمە مضارع هەمزەکە چی لێ دێ؟ هەمووی وایە ئەجا هەمزەکە وەصل بیان قەتع بی تەمشاکە تەمشا مەسەن دەڵم ئەو ئەکرەمەم هینایەوە ئەکرەمە چەند پیتێ چارە کاکە با ئینکە سەرە بیمەوە کە تازە هینامەوە باشە ئین کە سارە شکاندی ئینکە سەر بیکە مضارع دەبتە چ؟ ينكسر او ج ينكسر نییە؟ مامۆستا بەڵێ ئەوە ئەنەی چۆکە نییە ئی مضارعەکەی با قسەکە جوانە ئاها نون کاف سین ڕا ئەوە ڕوباعیە فعلەکە نوی تۆکەم لابرد ونیە قسە ئەوا دە مامۆستا دەرێ دەڵێم ئەو فعلە چەند پیتیە دەرڕاو بە ئەنەی تەکەی لا بم ئەنەی تۆکە نیە نیە مامۆستا بۆ ناوڵە هەو نیە ئێ ئەوە نەی تۆکەم لابرد ڕاوە سە دەمینێ نون یەک کاف دوو سین سێ ڕا چار ئەوە چ ڕوباعیە مامۆستا کاچی من کە ئەنەی توی لا بە بێ زەحمەت مامۆستا لامدا یەکەم پیت چ دەمینێت و نون نونەکە چییە سکونە فعل هەیە بە سکون دەست پێ بکە نییە؟ ئەوە باشە بە چ بزانم مامۆستا خۆ ثلاثی شێ دووەم پیتەر دەبتە ساکین قسەکە جوانە ئەشهەدو علاجەکەی ئەوەیە زۆر زۆر سهلە کە ئەتو ئەنەی توی لا دەبەی چار پیت دەمینێتەوە بێزەحمەت تەشای ئەنەیتوەکەی کە ئەنەیتوەکە چ حەڕەکەکە ئەگەر ڕوباعی بایە ئەنەیتوەکە چ دەبوو؟ ئەگەر ئەو فعلە ڕوباعی بی ئەنەیتوەکە ضەممە دەبی ضەممە لۆ فەتحەیە دیارە خوماسیە ئێ طبعا ثلاثی نیە دەبی برێ ثلاثی کاکە ئەنەیتم لا بر کاکە نون کاف سین ڕا ئەو چار پیت پیت لۆ زیاد بووە دەکرێ پیتەک ڕەش بووبی تۆ بەس ناکرێ پیتەک ڕاست زیاد بووبی دەکەواتە دەزانم کاکی من تەڵەبەی خۆشەویست کاکی من لۆی بزانی ئەگەر دیتمان وەچی بن بۆ نمونە یەفتەح و باشە ئەوە دەگۆڵە ئەها یەفتەح و ئەنەی تۆکەی لا دەبەی چەند دەمینێتەوە فتح یە فتحەوە نیە سێ پیتە وایە ئەوە چەند پیتیە و فعلە لە خۆی ثلاثیە تەواو قسەکە جوانە نیتۆکە لا بسێ پیت ماوە لە یوکریم و پێویست دەکا بیرکەوە کە ئەو فعلە ڕوباعیە یان ثلاثیە یعنی ئەو طلبەی برێ وڵام لە نەیتو لا دەبم زام و ثلاثیان ڕوباعی ڕاستن حەق یەک داری باشی لە پشتی دێ لۆ ئێ توا دەبینە نەیتۆکە ضەمێت خوا برێەوە بیرکەی و بزانمەوە ضەم بیری لێ دەکردەوە بیریش دەکەوت دەبی لێت بدرێ لەبەرو نابی ضەب ئەنەی تو دی ضەمە بوو دەبی بزبرێ و ڕوباعیە شارەکە یوشاریک و پێویست ناکە بیرکەمەوە ئا یوشار تەواو کاکە پیت یەکەم ضەمەیە ئەنەی تو ئێستاش بیر لێ دەکەم انكسر ينكسر همز ئەنەی توەکە ضەم فەتحەیە. ئێ کە لای بە چەند پیت دەبینی؟ یەک، دوو، سێ، چار. دەکەواتە ئەوە خۆماسیە پیتەک ڕەش بووی تۆ کە هەمزەیە. استنتج کاکە. استخرج مثلا. استخرج دەبتە چ مضارعەکەی؟ یەس تخرج استخرج يستخرج کا ئەنەی تۆکەی لابەین بێ زەحمەت سین یەک دوو سێ چار پێنج بێ زەحمەت دەتوان بیرە خماسیە ستەخرەجەمان هەیە ستەخرەجە نەخێنیتمان لەبەر فعلەکانی خماسی لە بۆ معلوماتت لۆ معلوماتت فعلەکانی خماسیەوە پێنج پیتی بیان بە هەمزە دەست پێ دەکەن بە تا تەواو یان بە هەمزە یان بە تا دەست پێ دەکا خماسی سوداسی شەش پیتەکان لە بۆ معلوماتت هەمووی بە هەمزە دەست پێ دەکا باشە هەموو لەسەر وزنی استفعله حتى ئەگە ئیفعلەش بی ئەوانەی کە معلوماتیان زیادە لە بۆوان هەر بە هەمزەیە تەواو تەواو سە برام زانیمان پێویست بۆ مراجعە ناکەو نییە لە خۆی و مراجعە بوو کە کو ماضی دەکەینە مضارع باشە ئێستا دێین دێینە سەر چێن دەرێ وهو معرب مەبەست چێ وهو معرب مضارع معربة ويختلف عن الاسم اختلافي هي لقى لەگە اسمی بقبول الجزم بدل الجر. برام فعلی مضارع فەرقەکەی لەگە ئیسمی چییە؟ لۆ دەرم لەگە ئیسمی باشە لۆ مامۆستا قسەی لەگە ماضی نەکرد لۆ لەگە مضارع کرد برام ماضی مەبنیە وەنیە بەس ئیسم عادەتەن چییە؟ معربە وەنیە بەس چ عادەتە مضارع لۆی مضارع بە چ دەچی؟ بە ئیسم هەر ناویشی معلوماتێک یا پرسیارێک لێ دەکەم مضارع معنای چییە؟ نەڵێ یعنی داهاتوو داهاتوو زەمەنەکەیتی مستقبل ئۆکەتی وشەی ئا وشەی مضارع کاکە ماضی یعنی چ ڕای برد ڕۆیی گوتم ناوەکەی لەسە خۆیت نەخێر مضارع ئەگەر زانیت ئەگەر زانیت وعد دعوەتەکەت کەم بەناوکردنیش نیە. قۆچی مانگەی مضارع لە مشابهەوە هاتیە لە چ مشابهە پێدەچی لێکچوو دەزای مضارع عین لێکچوو لۆ ناوی لێن لێن لێکچوو لەبری بە ئیسمی دەچی مضارع عین چ مشابهە بە چ دەچی بە ئیسمی دەچی موسەک کاشی من ماضی ناوی بە خۆی خۆیتی ناوی لە خۆیتی ئەمڕیش ناوی لە خۆیتی بەس مضارع نەبی ناوی لە خۆی نیە مضارع یعنی پێچوو بە چ دەچی؟ بە فعلی بە ئیسمی دەچی باشە لۆیە طبعا بە زۆربەی مامۆستاش نازان مضارع معنای چیە پێ برێر مضارع چیە ڕانە بردوو کاکە مضارع یعنی ڕانە بردوو نیە لە ڕێی خوا یعنی مستقبل مستقبل استقبال یعنی ڕانە بردوو ئەوەی کە دێ مضارع یعنی پێ پێچوو پێچوو چیە مامۆستا لۆی بە ئیسمی دەچی لۆیە عەرەب ناویان لێنایە مضارع باشە باشە دەڵێ وهو وهو معرب فعل مضارع معربە فعل مضارع معربە یان نا چەند حاڵەتی هەیە فعل مضارع؟ بەڵێ لە دوو حاڵەت معرب نیە چی و چی هەیە معربەکان مەرفوعی هەیە یان نا؟ ئێ ئیسمیش مەرفوعی هەبوو یان نا کاکە؟ منصوبی هەیە یان نا؟ کەنجینی منصوب دەبی؟ ئەگە ئەدات نەسبی لە پێش بوو ئەدات نەسبمان خین یان نا؟ بەڵێ لێر پێشتر خوێنمان با لێرە خوێنمان ڕەحمەت لێ بێ ئەن و لەن و کەی و ئیلا و حەد بەڵێ باشە و معرب يختلف عن الاسم بس بس لە چ جیاوازی لێ اسمی بقبوله الجزم بدل الجر لە اسمی گوتمان مرفوع منصوب لە اسمی گوتمان چه سێم مجرور بەس لە فعل مضارع وانە دەرێن مرفوع منصوب مجزوم. مرفوع منصوب مجزومی هەیە. مجزوم چییە؟ یان ئەوانە چن؟ کاکە سلام علیکم ماضی مبنی بوو لەسەر چ؟ فتحە سکون ضمە. کاکی من مضارعیش ئەوهایە لە باتی برێم مەبنیە دەرم چیە مەرفوعە مەنسوبە مەجزومە. ئەها بەڵێ کو فعل ماضیەکەت مەبنی بوو لەسەر فەتحە و لەسەر ضەمە و لەسەر سکون وەنیە؟ ئێ لە جیاتی بری مەبنیە لەسەر ئەوەی مضارعەکە دەری مەرفوع و مەنسوب و مەجزومە ئەوە حالەتەکانتی. باشە؟ ئەوجا با بێم نمونە لە بۆ بنەوەی فعل ماضیم هەموو شەرح کرد وەنیە کەی مەبنی دەبی لەسەر فتح کەی مەبنی دەبی لەسەر ضم کەی مەبنی دەبی لەسەر سکون هەموو ئەوە شەرح کرد یان نا؟ مضارعش حەق خۆیتی؟ حەق خۆیتی بەس بە کورتی. کاکە کورت و مختصر زۆر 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 بە کورتی زۆر بە کورتی زۆر خۆمان لەگە مشۆش نەکەین. مضارع فعلێکی مضارعم بدەنێ یدرسوەکە کاکە یدرس و فعلێکی خۆشە لەبەرەی ئەحسن کورە نا وەڵا خۆشی چی یدرس و دەرزەخینی یدرس یدرس چییە؟ مەرفوعە یان مەنسوبە یان مەجزومە؟ مەرفوعە کۆتایەکەی ضەمەیە مەرفوعە. ئەدەواتی نەسبەکانتان بەبیر مایە؟ بەڵێ کە عەقڵێکم دەنێ ئەدەوات نەسب؟ لەن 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 یەد ڕوو بەهۆی لەنەکەوە کە ئەوە ئەدەواتی نەسبە نارم لەن یەدروسو دەرم لەن یەدروسە ئەو فەتحەیە بەهۆی ئەو لەنەوە هاتیە بووە چ لە مەرفوعی بۆ چ مەنسوب دەبینن سێمیان چییە؟ ئەداتی جەزمەکان لە بیرتەمە مەسەن لەم لەم یەدروسو دەبتە چ؟ لەم یەدروس یەعنی مامۆستا بە شێوەکی ئاسان هیچ ئەدەواتی نەسب و جەزمی لە پێش نەبی فعل مضارع چییە؟ والسلام. ئەدی ئەگەر دەوات نەسبی لە پێش بوو ئەن و لەن و کەی و ئیذەن و حتە ئەدی ئەگەر لەم و لەم ما و لامی ئەمڕۆوانە لە پێش بوو مەجزوم. والسلام. تەواو؟ ئەی قورسە ئەوەندە؟ تەواو. فعل ماضی دەمانگۆ چی لە دوا دێ لۆی مەبنی بکا وەنیە؟ بەس فعل مضارع چی لە پێش دێ؟ تەمشای پێش فعل مضارعەکەی کە ئەگە حرەکەشیان تەمشای پێشی کە بزانە ئەن و لەن و کەی و ئیذە و حتا وانەی تێدا ئەگەوانەی لە پێش و دەری فعل مضارعەکە چیە؟ منصوبە باش ئەوانەی نییە ئەدی لەم و لەما و لامی ئەمڕوانەی پێوەیە پێشی ئەگە پێوەی بوو چ بوو؟ ئەری ئەگە پێوەی نەبوو تەواو دوانە پێوە نەبوو مەرفوع هەر هەندێ تەواو یعنی فعل مضارعش چەند منداریە ئێوە چی ماضی سێ منداری فعل ماضی سێ مندارەکەی مەبنی بوو لەسەر سێ مندارەکەی فەتحە و ضەمە و سکون بوو ئەوش سێ مندارەکەی ڕەفع و نەصب و جەزمە تەواو بەس ئاگەدار بە ئامان لە ئیسم جەزم جەزم نییە لە فعلیش جەڕ نییە یعنی جەڕ تایبەتە بە چ؟ بە ئیسمی جەڕ تایبەتە بە ئیسمی بە فعلی بری مەجرور حەقە یەک دار لە پشتی بشتێن جەزمیش تایبەتە بە فعل اسمم لە بۆ نەری بری وەلاو اسمە جەزمە استغفر الله شتوان نابی باشە ئەوە لە لە زمانی عربی کوفرە. وبعده الأمر دەڵێ چ؟ لە دوای مضارعی چ لێ؟ ئەمر. ومن المضارع يصاغ لە چش دروست دەکرێ ئەمر؟ ها؟ لە مضارعی ناوەکەشی بەخۆیتی یان نا؟ ئەمر. بەڕێ ئەمەڕە ئەمر. وەچی مە کە بدەین دەی چێ کاری ڕابردوو کاری ڕانەبردوو کاری داخوازی ئێ ئەمر یعنی داخوازی یعنی فەرمان یعنی مشکلەمان ئەها وەکو ناو لە کوردی ماضی و ئەمڕەکە کە ئەمر ئۆتە کێشەمان لەگەری هەیە وەکو ناو بزبت ناوە ئەمر داخوازی ماضی ڕابردوو بەس کێشەمان لە مضارعەیە مضارع ناکا ڕانەبردوو ئاگەدار بە خۆی بزەبت ڕانەبردووە بەس ناوەکەی ناوەکەی بەڵام ئایا لە بۆ تەڵەبە پێویست دەکا؟ نا ئەو قسە مەعلوماتەم لە بۆ مامۆستای بوو. لۆ تەڵەبەم نییە. تەڵەبە پێی برێ ماضی مضارع یا ماضی ڕابردوو مضارع ڕانەبردوو ئەمر داخوازی ئەوهای پێ برێ. پێی مەرێ وەڵا مضارع ناکا ڕانەبردوو ئەدی چیە مامۆستا؟ ئەوە یعنی مشابه یعنی لەبەرەوەی بە ئیسمی دەچی لەبەرەوەی ئیسمیش مەرفوع مەنسوب و ئەوانەیە ئەویش مەرفوعەوەی هەیە لۆیە ئەوە ڕاستن تەڵەبە درێ چیە؟ وەنیە؟ ئەو معلوماتە ئاگەدار بە هی تەڵەبەی نییە. ئەم بۆیە پێم گوتن دەست بە تەڵەبەی بێن. نە بە دەزری تەڵەبەی مەکتەبی کەلچی و شتانە نییە بەس علومی شەرعی دەبی بزانین مامۆستا دەبی بزانین شتانە. لۆ یەکەم جار گوتمان ئەو مەتن لە بۆ چێ چێ و چێ تەڵەبە مامۆستا تەڵەبەی علومی شەرعی داکو باب و ئەوانە شوە لێن لەگەردابی ئێوە نابی لە بۆ وان نابی. وهو مبني دائما فعل أمر دائما چیە؟ دائما مبنية. باشە عمومی مەبنیەکەشی لەسەر چیە؟ نام شەرحی ناکەم مەبنیە لەسەر چ بەس عمومەکەی چیە؟ سکون. ئیدیکەشی هەیە بەڵێ ئیدیکەشی هەیە. باشە مەبنیە لەسەر سکون کو دروست دەکرێ کو دروست دەکرێ فعل امر لە چێ دروست دەکرێ لە مضارع دەکاتە ئەو فعلەی دەم دەنێ دەبی مضارع بی کا بازارێ شارەکەکەی بینم شارەکەی دەبتە چ گوتمان عەفوەن مضارع یشاریکو تەمشاکەم بێ خەتواتەکانی یەکەم شت لابردنی لۆ لابردنیە نیتو ئێ باشە نیتو پەیوەست بە چ فعلێکەوە ئێ کو دەبی لەم ئەمردا پێوەی بی ئەوە تایبەتە بە مضارع نابی نە لە ماضی پێوەی بی نە لە ئەمر ئێ دێگە و بی مضارع بە چ بناسمەوە من وەنیە ئەو تایبەتیتی وەچی بەرامبەر دەی کوردیە ئەنەی تو بەرامبەر چییە ئەو ئەنەی توە دەی کوردی دەی کوردی سێوانسە مە قەسر ڕقم دێ نە کو دێنم دەخۆم دەڕۆم وەنیە کار ڕانەبردوو دەی تێدا ئەوەش کار ئەوە فعل مضارع شەوی تێدا باشە تشارك تشارك ئەنەی تۆکەی لێکەوە ئێ دەبتە چ کۆتا پیتیش بکە سکون والسلام دوو خطوەی ڕئیسی چەند خطوەمان هەیە بۆ دروستکردنی ئەمر دوو خطوە خطوەی یەکەم لابردنی ئەنەیتو خطوەی دووەم سکونکردنی کۆتایی مامۆستا پرسیارە بەڵێ ئێستا شارێک تەواوە یان نا؟ بەڵێ مامۆستا بە زۆربەی فعل ئەمرەکان دەبینم هەمزەی ئەلیفی لە پێشە ئەلیف دیسان گوتمان ئەلیف هەمزەی لە پێشە ئەو تەڵەبە دەرێ ئەلیف ئاها ئەو قسەشی جوانە بەدرمە و نەبی بەدرم نەبی ئاه بابین دەمەکای کە فعلەکەت دامێ چ بوو؟ تەمشە یەد ڕو سو کا بێ زەحمەت دوو خطواتەکەی لەسەر تطبیق کەینەوە ئەوەی لادە بۆش بکە سکون طبعا حرکات کەیس دەستکاری ناکەین ئەو کانی ها بۆچی ماضی کە دەکەی مضارع حرکات دەستکاری دەکرێەوە نییە بەس کە لە مضارع دەکەی ئەمر نا وان نیە بەس پیتی ئاخیر بۆ چ دروست دروست دەبی شتی وا؟ دەبی فعلی فعل و کەلیمە هەبی لە زمانی عەرەبی بە سکون دەست پێ بکا؟ شتی وا نییە. کاکی من ئەوەی تو دەری فعل ئەمر شەرت نییە ئیلا هەمزەی لە بە هەمزە دەست پێ بکا. ئەگەر ئەنەیتوەکەت ڕەش کردەوە دووەم پیت سکون مایەوە ئەو کاتی هەمزە دەدۆ زیاد دەکەی. ئێستا شارەکە بێزەحمەت چییە حەڕەکەکەی؟ فەتحەیە. کە ئەنەیتوم ڕەش کردەوە سەقەت بوو؟ تشارک و شارک ئەمما لێرە سەقەت بوو چی لێکە مامۆستا کاکە سەهلە یەک هەمزەی لەو زیاد کە تاو بە کو مامۆستا دە چ حەڕەکە چی تەمشا پیتی پێش کۆتایی بکە ئەگەر ضەمە بوو بیکە ضەمە ئەگەر کەسە و فەتحە بوو بیکە کەسرە وەسەلام زۆر خۆمان مشۆش نەکەی تەواو ئێستا ئەوە ئودروس بیان ئی دروست بی کامیان بی لۆ ئودروس بی پیتی پێش کۆتایی پیتی پێش کۆتایی مەرە پیسێن پیت بەشکم ئەوە کە سولا ئەوەیە خومە سوداسیە پیتی پێش کۆتایی چیە تۆ ئەدی ئەگەر کەسرە و فەتحە بوو کەسرە تاو ئۆندی تۆ ئەوها ئەمر دروست دەکەین مشکلەمان هەیە هیچ سەدا ئێستا الحمدلله واضحە ئێ ملاحظە چکە بدەین یان نەبدەین با ئەوەش بنووسین و یفتح. ئەها با بە نمونە با لە بۆ ئەوە بی یەف تا حو بیکەینە بێ زەحمەت چی لا دەبین یەکەم جار؟ ئەنەی تۆکەی لا دەبین دوایش کۆتایەکەی دەکەینە سکون. فتح فتح دەبی؟ نابی یەکەم پیت سکونە چی لە بۆ زیاد دەکەین؟ هەمزەی وەسل پێش کۆتایەکەی چییە؟ فەتحە گوتمان فەتحە و کەسرە بی دەبی کەینە چێ هەمزەکە بەس ئەگەر ضمیر افتح تەواو هێندێ ملاحەزە چی کۆتای و فعل ئەمرش کۆتای پێدێ و ئەوەش کۆتای پێدێ و دەچینە سەر چێن دەرێ لە دواوی ئەو مستەوای تەرکیبی ئەوێ ئەدی مامۆستا ئەگە فعلەکە ڕوباعی بوو لەبەرەی گوتمان لەو هۆزە بەس ڕوباعی قۆزە ڕوباعی دووبارە لێرەش مامۆستا قۆزە لێرە شازە کو مامۆستا؟ کاتەک کە فعلەکی مضارع دید ڕوباعی بوو هەمزەی پێویست بوو خۆ ئێستا شارەکە ڕوباعیە بەس هەمزەی پێویست بوو؟ نا بەس ئەگە هەمزەی پێویست بوو دەبی هەمزەکەی هەمزەی قەتعی فەتحە بی بەس ئەو وایە وەکو ئەکرەمە ئەکرەمە دەبتە چ گوتمان مضارعەکەی بالضبط یوکریمو بێ زەحمەت بیکەینە مضارع ئەوە ئەمر ئەنەی توی ڕەشکەوە خۆش کۆتای بکە سکون دەبی ئەوها کریم دەبی نابی لەوە یەکەم پیت ئەی مامۆستا ئا ئەوە تا ئەوە پێش کۆتایی کەسری ڕاستن ها تا هەمزەی کەسری لە زیاد دەکەی ئیکریم دەرم ئیس ئیسفر یعنی صفر لۆ بابە هو ڕوباعیە نابی هەمزەکەی ئەوها بی ئەی چ بی دەبی هەمزەکی مفتوحی قطع بی ئەوها ئا قطع هەمزەی قطع گوتمانەوە هەمزەی قطع هەمزەکە بنووسێ مامۆستا ئەو کار ڕوباعی یانەی تۆکەمان ڕەش کردو سێ پیت مایەوە بەس چ زانین ئەو ڕوباعی بێ زەحمەت بێ زەحمەت ئەدی نەمان گوت ضەمەیە ئەنەی تۆکەیان ئەوە تەها لێرەش تو شاریک و کورە بۆی نەزانی ئەوە دەبتە چێ دەبتۆ چێ ئێستا ئەکریم تەواو کا چەند فعلێکتان لە بۆ دەینمەوە بەدەم بیکەنێ فتح يفتح افتح جميل افتح وجد يجد وجد يجد جد يا يا كي رد جد جد آه جد جد تا سکون نییە پێویستی بە هەمزە نییە جید باشە كسر يكسر اكسر تا أخرج يخرج أخرج يخرج يو يو ضمة فعل أمرك كده بتتسي يخرج ها ها والله وەت گوت گوتت اخرج جەماعەت شاهد بن جەماعەت شاهد بن گوتم ئەخرەجە ئەخرەجە ئەوە گوتی چ گوتم یو یو یخرجو گوتی گوتی اخرج گوتی اخرج جەماعەت ڕەو حەیوان چیانە دەبتە چ ڕوباعیە ئەخریج چنیە چنیە ئەویشان لە پیان دەقەمێ بارك الله فيكم دەستان خۆش ان شاء الله یەکتر دەبینین لە حلقەی 12 والسلام.